بۆ نمونە پەناڵەک 500. ڕێبوار وەستای دانانی سیستەمی وزەی خۆرە، لە قەزای چۆمان کار دەکات، دەڵێت هاوڵاتیانی قەزای چۆمان و گوندەکانی باڵەکایەتی بەهۆی کەمی کارەبای نیشتیمانی ڕوویان لە کارەبای بەرهەمهاتوو بە وزەی خۆر کردووە، بۆیە ڕۆژانە سیستەمی وزەی خۆر بۆ هاوڵاتیان دادەنێین. وەڵا خەڵک ئێستا زۆر ڕووی تێکردیە هۆکارەکەی ئەوەیە بە هەزار دۆلار 1500 دۆلار ئەبیە ساحێبی کارەبایەکی 24 سەعات جێگرەوێکی باشە لۆ مۆلیدەی بۆ نمونە ئەگەر ماڵێک 6 ئەمپێری هەبی 6 ئەمپێر نزیک 50 60 هەزار یەدا مانگانە بەڵام ئەوە یەک جارە بەستی کارەباش دەبیتە 24 سەعات بێ ئەوەی هیچ کاتێک کارەبات ببڕێت. چوار پەناڵ و چوار پاتری خەڵک زۆر دایانێت ئەوە سعری بە 1400 1500 دۆلاریە شتەکی باشە ڕۆژانە هەشت ئەمپێر هەتا دە ئەمپێر کارەبا تەداتێ. زیادبوونی خواست لەسەر سیستەمی وزەی خۆر بۆ بەرهەمهێنانی کارەبا، دەگەڕێتەوە بۆ گرانی نرخی کارەبای مۆلیدە و کەمی کارەبای نیشتیمانی، سەرەڕای ئەوە کارەبای بەرهەمهاتوو بە وزەی خۆر بە وزەی خاوێن دادەنرێ و دۆستی ژینگەیە، لە ڕووی ئابووریشەوە خەرجی سەرشانی هاوڵاتی کەم دەکاتەوە. کارەبای نیشتیمانی بە شێوەیەکی ئێجگار یان بە شێوەیەکی گونجاو و جێگیر نییە، لە هەمان کاتدا مۆلیدەکان پارەیەکی زۆریان خستۆتە سەر هاوڵاتیان و لە پاڵ ئەوەیدا کە زۆر جار پابەندی بە کاتەوە نینە، سەرەڕای ئەوەی کەوا ئەو تاقە شەمسیەیە وا ئەکا کەوا لە ڕووی ژینگەییەوە سوودێکی ئێجگار زۆری هەیە بەوەی کە بۆنی نییە، دەنگی نییە و لە هەمان کاتدا بە هەر لەبەر ئەو هۆکارەشە بە وزەی سەوز دائەندرێ و لە هەمان کاتدا لە ڕووی ئابووریەوە پارەیەکی باش ئەگەڕێنێتەوە. خەڵکەکە ڕووی لە ئەوەی کردووە کە وزەیەکی سەربەخۆی لە ماڵی خۆی دادەنێتن، ئەو وزەیەش بەڕاستی وزەیەکی پاکە، ژینگە پارێزە، بەس پێویستە لێرە حکومەت ئەگەر لە لە ڕووی ئەوەی کە کارەبای نیشتیمانیمان بۆ دابین ناکا، ئەکرێتن ئەو وزەیە کە یان ئەو تاقە پەنەڵانەی کە لە دەرەوە دێن گومرگیان زۆر کەم بکرێت بۆ ئەوی بتوانرێت خەڵک زۆرترین سوودی لێ ببینێت.